گرنگیدان بە پەروەردەی تاک لە ڕووی ڕۆحی و ئەخلاقییەوە و داڕشتنەوەی کەسایەتییەکی بەرزی خاوەن مەعریفە لە بەرنامە و ستراتیژی کاری کۆمەڵی ئیسلامی کوردستان تەوەری سەرەکییە و لە دیدی کۆمەڵدا گەشەکردنی هەر کۆمەڵگەیەک و پێشکەوتنی پەیوەستە بە پەروەردەی تاک، ئەم پرۆسەیەشی بە دەزگا و دامەزراوە دەعەوی و قوتابخانە شەرعیەکان و ڕێکخراوە قوتابییەکان و سەنتەرەکانی پێگەیاندنی لاوانی خۆی سپاردووە. کۆمەڵی ئیسلامی کوردستان وەک هێزێکی سیاسی لە پاڵ کاری سیاسی و خەباتە پەڕلەمانی و حوکمڕانی و مەدەنییەکەیدا، پشتیوانیش لە ژمارەیەک ڕێکخراوی مەدەنی و ناوەندی بانگخوازی و پەروەردەیی و گەنجانە دەکا، کە کاری هەریەک لەم ناوەندانە پەروەردەی تاکی کوردە لەسەر بنەمای ئیسلامخوازی و گێڕانەوەی بەها ڕۆحی و ئەخلاقیەکان و پەرەپێدانیان لەناو کۆمەڵگەی کوردستانیدا. لە دیدی کۆمەڵدا پێگەیاندنی نەوەیەکی ڕۆشنبیر و دیندار و دەستپاک، بەدیلی سەرەکیە بۆ گۆڕینی واقعی کۆمەڵایەتی و حوکمڕانی کۆمەڵگەی ئێمە کە پێشتر لەلایەن ڕژێمی بەعس و لەدوای ڕاپەڕینیش لەلایەن دەسەڵاتی حیزبی هەرێمەوە کار لەسەر تێکدان و بەلاڕێدا بردنی کراوە و دەکرێت. ڕێکخراوی قوتابیانی کوردستان کە لە سەرجەم شار و شارۆچکەکانی هەرێمی کوردستاندا ناوەندی هەیە، یەکێکە لەو ڕێکخراوە خوێندکارییانەی کە کۆمەڵی ئیسلامی کوردستان لە پێناو خزمەتکردنی قوتابیان و پەرەپێدانی کەرتی پەروەردە پاڵپشتی دەکا، ڕیزبەندی یەکەمی هەیە لە خزمەتکردنی چینی قوتابیان و پەروەردەکردنیاندا. ناوەندەکانی ئەم ڕێکخراوە بەردەوام خولی پەروەردەیی و ڕۆشنبیری و مەدەنی تیایاندا بەڕێوە دەچێت و ژمارەیەکی زۆر لە قوتابیان و گەنجان ساڵانە لەم ناوەندانە لە یەکێک لەو بوارانەدا سوودمەند دەبن. لە پاڵ ئەمەشدا کۆمەڵی ئیسلامی پاڵپشتیی ژمارەیەک سەنتەری لاوان و پڕۆژەی دیکەی پەرەپێدانی مرۆیش دەکات و ئەم خزمەتەش بۆ لاوان و گەنجانی کورد لە سەرجەم شارەکانی کوردستان بە کەرکووکیشەوە بەردەستە. خەڵکێک هاتووە پێش ئەو خەڵک و میلەتە کەوتووە کە بەڕێی خوا و پێغەمبەریدا نابات. ئێ وەڵاهی ئەرکی ئێمەیە ئێمە ئەم واقیعە تێوە ڕانەمێنین بەو شێوە لێی نەگەڕێین. لە ڕووی بانگەواز و قوتابخانە شەرعیەکانیشەوە کۆمەڵی ئیسلامی کوردستان خاوەنی ژمارەیەک قوتابخانەی شەرعی و دامەزراوەی پەروەردەیی ئیسلامیە کە کار لەسەر زانستەکانی قورئان و فەرموودە و پێگەیاندنی گەنجان و ڕۆشنبیرکردنیان دەکا بەو زانستە پیرۆزانە و دەیان زانا و بانگخواز و مامۆستا لەو سەنتەر و قوتابخانە شەرعییانە خۆبەخشانە خزمەت دەکەن و وانە دەڵێنەوە. یەکێک لەو قوتابخانە شەرعییانە قوتابخانەی عەبدوڵای کوڕی عومەرە کە لە ساڵی 1997 ەوە دامەزراوە و تا ئێستا زیاتر لە 6000 دەرچووی هەیە کە بەشێکی زۆریان لە مزگەوتەکانی کوردستان وەک پێشنوێژ و وتارخوێن خزمەت دەکەن و بەشێکی زۆریشیان توانیویانە لە دوای دەرچوونیان بڕوانامەی بەرزتر بەدەست بێنن. سەرەڕای ئەوەش لە سەرتاسەری کوردستاندا 14 قوتابخانەی شەرعی هەیە و لە هەر شەش پۆلەکە نزیکەی 700 قوتابی وانە لە بوارە جیاجیاکانی زانستی ئیسلامیدا دەخوێنن. هاوکات کۆمەڵی ئیسلامی کوردستان پشتیوانیی دەزگایەکی گرنگ و گەورەی وەکو دەزگای ڕۆشنبیری نوری حیکمەش دەکا کە تایبەتە بە فێرکردن و لەبەرکردنی قورئانی پیرۆز و لە سەرتاسەری کوردستاندا دوانزە لقی هەیە کە زیاتر لە 7400 فێرخواز سەرقاڵی فێربوون و لەبەرکردنی قورئانن و نزیکەی 450 مامۆستاش وانەی تێدا دەڵێنەوە. لەگەڵ هەموو ئەم پڕۆژە گەنجانە و پەروەردەیی و شەرعییانەشەوە کۆمەڵی ئیسلامی کوردستان لە پێناو خزمەتکردنی ئایینی پیرۆزی ئیسلام و گێڕانەوەی کۆمەڵگەی کوردستان بۆ ڕەسەنایەتی ئیسلام گرنگی تایبەتی بە ڕاگەیاندنی تایبەتمەندی ئایینی داوە و بۆ ئەم مەبەستەش کەناڵی ئاسمانی بانگەوازی دامەزراندووە جگە لە ژمارەیەک ڕادیۆ وەکو ڕادیۆی سوننەت و ڕادیۆی قورئان و ڕادیۆی پەیامی قورئان کە لە بوارەکانی بڵاوکردنەوەی قورئان و فەرموودەکانی پێغەمبەر درودی خوای لەسەر بێ کار دەکەن. کۆمەڵی ئیسلامی کوردستان ئێستا لە ساحەی سیاسی هەرێمی کوردستاندا ژمارەیەکی کاریگەرە و لە ساحەی ئیسلامی و شەقامی موسوڵمانی کوردستانیشدا جێگەی ئومێدە. دەزگا و ناوەند و ڕێکخراوە مەدەنی و قوتابخانە شەرعیەکانی کۆمەڵی ئیسلامی کوردستان تەنها شوێنن کە هەم لە ڕووی مەعریفی و سیاسی و زانستی و ئەخلاقیەوە پەروەردە دەکرێن هەم لە ڕووی داڕشتن و پێگەیاندنی کەسایەتیشەوە تاکێکی ڕەوشت بەرز و بە جورئەت پێشکەشی کۆمەڵگەکەی خۆیان دەکەن.